لکنسلگری ترکیه لهولیر گری دومی پروسی البجار نکانی ترکیه با البجاردنی سر و کماری اولاتا لنوان هر دو کاندیدی رکابر رجب طیب اردوغانو کمال کلیچکدار اوغلو دستی پیکرد. کنسولی ترکیه لهولیر دلید آماده کاری پیوستیان با برای اوچورنی البجار نکان کردوها. Biz de Türkiye Cumhuriyeti Erbil Başkonsolosluğu olarak bugün Emajoku konsulgeri geçti vladi Türkiye ile Havler Amro Dasman ba proje halucardan ker leres se sunduqi dengden dandrava am proses duruş ber devam dedi. Bu dengderan lera rekari zor asan cirava tabar tanha ba buni nasnama da tuan dengakani koyan bakar benen u peştiriş lela ema koyan tomar kirdi be. هەڵبژارنەکانی تورکیا لە هەولێر بۆ ماوەی دوو ڕۆژ و لە سەعات 9 بەیانی تاکو دەیشەو بەردەوام دەبێت. ئەو هاوڵاتیانەی دەنگیان داوە دەڵێن بەبێ گرفت و بە ئازادی دەنگی خۆیان بۆ دیاریکردنی سەرۆک کۆماری تورکیا داوە. وەڵا باش بوو، ئەلحەمدوڵیلا هیچ مشکلە نەبوو. مە دەنگی خدا بۆ سەلامەتی حکومەتە تورکیا ئەمە دەچن بۆ هەموو کەسی سپاس دەکەن. هیچ مشکلە هیچ مشکلە تەنەبوو، ئەلحەمدوڵیلا هەر کەس بە حوریەتە ڕای خودا خلاص. دەنگدانەکان ئاسان بوو. دنگ دا و هاتم و تقریبا دا سالم لیرم دیجی دچمو دیم و آسان بود چه بی مشکل بود پیروز دا ایشالله لبو ترکیه بگویری امریکانی کنسولگری ترکیه لحولیر 3834 حولاتی ترکیه ما فی دنگ دانیان هیا لالب جاردنی گر یکم که با پارلمان و سروکو مر بره و چو لکوی امجماره تنها 1025 کس دنگیان دابو. رنج رحمان، کورتساد نیوز، هاولیر.